خوێندکارێکی تاقیکردنەوە دەرەکییەکانە، بەهۆی نەگونجاوی بارودۆخەوە لە خوێندن دابڕاوە، ماوەی چوار ساڵە دەیەوێت تاقیکردنەوەی دەرەکی ئەنجام بدات، بەڵام بەهۆی ئەوەی وەزارەتی پەروەردەی عێراق کەرکووکی لە تاقیکردنەوە دەرەکییەکان بێبەش کردووە، ناتوانێت درێژە بە خوێندن بدات. ئێستا منێک کە سێ ساڵ بۆ چوار ساڵ لە خوێند تاقیکردنەوە دەرەکیەکان بێبەش کراوم مافم خوراوە مافەکەم ئەوەیە من ئێستام توانی ئەگەر ئەو کاتە بڵێن ناجیح بوومایە ئێستاگانە زانکۆشم تەواو کرد کولیە و مەحادیشم تەواو کرد بوو ئێستا لە مەرحەلەیەکی تری ژیانە بووم بۆیە من بە پاساوی دەزانم و هەست دەکەم دەستی لە پشتەوە هەستی لێرەشا داواکاریم هەیە داواکاریم هەیە لە لایەنی پەیوەندیدار ڕێکخراوە خوێندکاران و لاوان کە بەتەنگ ئەو خوێندکارانەوە بێن کە سێ ساڵە مەحرومن لە تاقیکردنەوەی دەرەکی. ئەمە نمونەی زیاتر لە هەزار خوێندکاری کەرکوکە کە دەیانەوێت تاقیکردنەوەی دەرەکی لە قۆناغەکانی ئامادەیی و ناوەندی ئەنجام بدەن، وێڕای چەندین داواکاری بۆ دووبارە گەڕانەوەی تاقیکردنەوەکان، بەڵام تاکو ئێستا هیچ وڵامێک نەبووە. چوار ساڵە شاری کەرکوک یاخود کەرکوکییەکان بە گشتی بێبەش بوونە، وەکو سزایەک سزا دراون کە لە قۆناغی ناوەندی و قۆناغی ئامادەیەکان ناتوانن کوڕانی شاری کەرکوک بە سەرجەم خوێندنەکانەوە خوێندنی زمانی کوردی، زمانی عەرەبی، تورکمانی و کلدوئاشوری یاخود سریانی نا ئەم تاقیکردنەوە دەرەکیە لەم شارەیا ئەنجام نادرێ و دوو ڕێگایان لە بەردەمیان داناوە یا ئەوەتا دەچن لە شارەکانی عێراق با بڵێین وەکو موسڵ و وەکو بەغدا لەوێ ئیمتیحانی دەرەکی ئەدەن و بۆ خوێندنی کوردیش تەنها شاری تکریت دەستنیشان کراوە پێم وابێ ئەمەش هەنگاوێکی زۆر قورسە هەموو کەسێ ناگاتە تکریت دیارە ئەمە تێچوویەوێ بڕێک پارەیەوێ مەسرەفیەوێت لەبەرئەوەی ماوەی ئەو چەند ڕۆژی تاقیکردنەوانە بێ لەوێ بمێنێتەوە و بەدەر لەوە لە ڕووە ئەمنیەکەشەوە ڕەنگە گونجاو نەبێ بۆ هاوڵاتیانی کورد و بۆ خەڵکی شاری کەرکوک ئێمە لێرەوە داوا لە حکومەتی عێراقی فیدراڵ ئەکەین بەم بڕیارەیا بچێتەوە. بەڕێوبەری گشتیی پەروەردەی کەرکووک نازانێت ئاخۆ کەی جارێکی تر تاقیکردنەوە دەرەکییەکان دەگەڕێتەوە کەرکووک، تاکو ئێستاش پەروەردە لە چاوەڕوانی تاقیکردنەوە دەرەکییەکان ماوەتەوە. ئەمساڵ تاکو ئێستا باشە، ئیشەڵا باش دەبێت. تاکو ئێستا نییە، بەڵام چاوەڕوانی وەزارەتین. چوار ساڵ بەر لە ئێستا دوای ئەنجامدانی تاقیکردنەوە دەرەکیەکان، ئەنجامی تاقیکردنەوەی دەرەکی کوڕان سەرجەمیان بە گزی یاخود قۆپیا هەژمارکران، لەوکاتەوە تا ئێستاش کوڕانی کەرکوک لە ئەنجامدانی تاقیکردنەوەی دەرەکی بێبەشکراون. کارۆن محەمەد کوردسات نیوز، کەرکوک.